کە ئەمڕۆ ڕۆژی جیهانی هەوکردنی ڤایرۆسی جگەرییە کە یەکێکە لەو نەخۆشیانەی کە ئێستا لە نێو کۆمەڵگای ئێمەشدا بوونی هەیە ئەم نەخۆشییە هۆکارەکەی چییە لە چیەوە دەگوازرێتەوە هۆکاری توشبوونی کەسەکە بەم نەخۆشیە چییە چۆن خۆی لێ بپارێزێت چارەسەرەکان چین چارەسەرە دەرمانەکان چارەسەرە خواردنەکان چین ئەمانە و کۆمەڵێک پرسیاری تر بەجێهێڵین بۆ هاوکارمان دکتۆر ئاوات کە لە بڕگەی کلینیکی ڕۆژێکی نوێ پێشکەشمان ئەکات، دەچینە لای هاوکارمان دکتۆر ئاوات بۆ ئەوەی بڕگە و بابەتەکان لای ئەوە، فەرموو دکتۆر ئاوات. سڵاو لە میوانەکەشت. سڵاوتان لێ بێت. سڵاوتان لێ بێ، بەیانیتان باش، هیوام باشی و سەلامەتیە بۆ هاوکارانم و هەموو بینەرانی خۆشەویست. ئەمڕۆ بەڕێز دکتۆر هیوا ئەبوبەکرمان لەگەڵە، پسپۆڕی وردی هەیە لە نەخۆشیەکانی هەرس و جگەر. باسی ڕۆژی جیهانی جگەر ئەکەین، ڕۆژی جیهانی هەوکردنی جگەر. بزانین ئەم ڕۆژی جیهانیە بۆچی دانراوە، مەبەست لێی چییە و دواتریش هەندێ وردەکاری لەسەر هەوکردنی جگەر باسەکەین. دکتۆر بەخێر بێیت. مەبەست سپاس. مەبەست لە هەوکردنی جگەر لە ڕۆژی جیهانی هەوکردنی جگەر بۆچی ئەم ڕۆژە دانراوە؟ ئایا نەخۆشیەکە ئەوەندە گرنگە و ئەوەندە قورسە و ڕۆژێکی تایبەتیان بۆ ئامادە کردووە و بە پێویستیان زانیوە؟ سەرەتا زۆر سپاس، خۆشحاڵم بە ئامادەبوون لە بەرنامەکەت. لە ڕاستیا ڕێکخراوی تەندروستی جیهانی کۆمەڵێک ڕۆژی دیاری کردووە بۆ نەخۆشیە گرنگەکانی مرۆڤایەتی. لەو نەخۆشیە گرنگانەش کە نەخۆشی گوازراوەیە نەخۆشی هەوکردنی ڤایرۆسی جگەرە کە ڕۆژی 28 حوتی هەموو ساڵێک ئەم ڕۆژە ڕێکخراوی تەندروستی جیهانی هەڵەسێت لەگەڵ ڕێکخراوە ناحکومی و حکومیەکانە لەگەڵ بەشێک لە وڵاتە پێشکەوتووەکانە کە کەمپینێکیان دەست پێ کردو بە ناوی NOHep واتە بەرەو نەمانی هەوکردنی ڤایرۆسی جگەر. ئێمە ئەگەر سەیری داتاکانی ڕێکخراوی تەندروستی جیهانی بکەین بۆمان دەرەکەیە کە هەوکردنی ڤایرۆسی جگەر نەخۆشیکی تا ڕادەیەک مەترسیدارە بە شێوەیەک ڕێکخراوی تەندروستی جیهانی لە دوایەمین ئاماری ئاڵێ نزیکەی 225 ملیۆن هاوڵاتی لەسەر گۆی زەوی بەلای کەمەوە هەڵگری ڤایرۆسی جگەری جۆری بی سیە. کە خۆت بەڕێز ئەزانێ ڤایرۆسی جگەر بە پێی پیتەکانی زمانی ئینگلیزی لە A ەوە دەست پێکا بۆ پیتی E کە ڕێژەیەکی زۆرە 200 و نزیکەی 25 بۆ 250 ملیۆن هاوڵاتی لە جیهانە ساڵانە ساڵانە ڕێکخراوی تەندروستی جیهانی پێشبینی ئەوەی کردووە کە نزیکەی ملیۆنێک و 400 هەزار کەس بە هەوکردنی ڤایرۆسی جگەر ئەمرن واتە هەموو دەقەیەک دوو هاوڵاتی لەسەر گۆی زەوی بە ڤایرۆسی جگەر ئەمرن کە ئەم ژمارەیە لە دوای هەوکردنی سیلەوە واتە tuberculosis نەخۆشی سیل زۆرترین زۆرترین مردنە بەهۆی میکرۆبەکانەوە هەڵبەتە ئەگەر قۆناغی کۆڤیدی لێ دەرکەین قۆناغی نەخۆشی کۆرۆنا کە گۆڕانکاریکی نائاسایی بوو بەسەر گۆی زەویا بۆیە ڕێکخراوی تەندروستی جیهانی زۆر گرنگی بەمادا و لەم دواییەیە لە چەند ساڵی لەم دوو ساڵی ئەخیرا جۆرێک لە هەوکردنی ڤایرۆس بڵاو بۆ کە بەڕێز وەکو دکتۆرێکی مناڵان شارەزای ئەو هەوکردنە ڕێکخراوی تەندروستی جیهانی زیاتر بە خەبەر هێناوەتەوە کە لەوە ئەچێت جۆرێک لە لە ڤایرۆسی تر لە ناو گروپی hepatitis بڵاو ببێتەوە پێشبینی ئەکرێت سولالەیەکی نوێ بێ واتە نەوەیەکی نوێی هەوکردنی ڤایرۆس بێت کە بە زۆری لە مناڵ و لە گەورەشا هەیە و پێشبینی کراوە کە لەم چەند ساڵەیە ژمارەیەکی زۆر مناڵ و گەورەش بەهۆی ئەم ڤایرۆسە لە ناوچی بێتن کەوابێ بۆ ئەوەی کە ئەم نەخۆشیە خەڵک هوشیار بێ لەبارەیەوە بزانین کە چۆن ئەگوازرێتەوە چۆن ڕێگری لێ بکەین ڕێکخراوی تەندروستی جیهانی ئەم ڕۆژەی داناوە ڕێکخراوی تەندروستی جیهانی هەر لە گرنگیدان بەمەیە ئامانجێکی داناوە کە ساڵی 2030 بتوانین بتوانین تا ڕادەیەکی زۆر کۆتایی بە ڤایرۆسی جگەری جۆری بی و سی بێنین، بە تایبەتی ئەو دوو جۆرەی کە لە گەورەیا زۆر بەربڵاون و لە ڕێی خوێن و پێکهاتەکانی خوێنەوە ئەگوازرێنەوە. باشە دکتۆر کەسێک چۆن هەست بکا هەوکردنی جگەری هەیە؟ نیشانەیەکی زۆر تایبەت هەیە ئێستا ئەو بینەرانەی کە ئاگایان لێمانە و ئەم بەرنامە ئەبینن هەندێ نیشانە لە خۆیانا بەدی بکەن یاخود نیشانەکان ئەوەندە قورسن کە پێویست بەوە ناکا بزانرێ ئەو کەسە ئەوەندە باری تەندروستی خراپە بێ و تێگەچێ کە یەکسەر ئەبێ سەردانی پزیشک کا و خۆی لە ماڵەوە ناگرێت. ئەی ئەمە ئەمە گرنگترین دەتوانم بڵێم گرنگترین ڕووی ئەم بابەتەیە هەوکردنی ڤایرۆسی جگەر ئەگەر ئێمە پۆلبەندیەکی بۆ بکەین جۆرێکمان هەیە کە ئەو جۆرەن کە تیژن ئەو جۆرەی کە لە ڕێی خواردن و خواردنەوە گوازرێنەوە ئەو جۆرەن کە بەهۆی لە وڵاتە دواکەوتووەکانەوانی کە سیستەمی سیستەمی خۆراکیان. خواردن و ئاو و ئاوەڕۆیان زۆر باش نییە کە تا ڕادەیەک وڵاتی ئێمە لە وڵاتانەین ئەمە تا ڕادەیەک زۆر ئاسان دەستنیشانەکرێت کە ڤایرۆسی ئەی و ڤایرۆسی جۆری ئی کە هۆکارەکەی بریتیە لە لە خواردنێکەوە خواردنەوەیەکەوە کە ڤایرۆسەکەی تیاوێ لە ئەنجامە هاوڵاتیەکە لە سەرەتای هەفتەی یەکەمەوە تووشی ئازار ئەبێت تووشی دڵتێکەڵاوتن ئەبێت تووشی ڕشانەوە ئەبێت لە هەفتەی دووەما وردە وردە نیشانە سەرەکیەکەی هەوکردنەکە دەرەکەوێت کە بریتیە لە زەرهەڵگەڕاندنی چاوی و پێستی دوایی لە قۆناکانی دوای داهاتووە تاڕادەیەکی زۆر سیستەمی بەرگری بەسەریا زاڵە بێت و چاکە بێتەوە ئەم جۆرە تاڕادەیەکی زۆر لە ناو مناڵانە لە ناو گەورەشە بەربڵاوە بەڵام تاڕادەیەک الحمدلله تاڕادەیەک بێ کێشەیە بەڵام جۆری دووەم ئەو جۆرەیە کە هەوکردنی درێژخایەنە ئەو جۆرەیە کە ڤایرۆسی جۆری بی و سی ئەگرێتەوە ئەم دوو ڤایرۆسە وەکوتم زۆر بەربڵاون و ڕێژەیەکی زۆری خەڵک وەکوتم نزیکەی 250 میلیۆن خەڵک لەسەر گۆی زەوی هەڵگری ئەم ڤایرۆسەیە کێشەکە لەوایە بەلای کەمەوە 80% ئەو هاوڵاتیانی کە ڤایرۆسی جگەری جۆری بی سیان هەیە بە خۆیان نازانن هیچ هیچ نیشانەیەکیان نییە حتا ئەوانش کە ئێمە دەستنیشانیانەکەین کە لە ڕێی کۆمەڵێک پشکنینی پێشوەختەوە دەستنیشانەکرێت پێیان سەیرە. ئەی چۆن قەناعەت بە یەکێک ئەکەی کە هیچ نیشانەیەکی نەبێ و بڵێی تۆ ئەو نەخۆشیەشە هەیە و چارەسەریشت ئەوێت؟ خۆی ئەوە قورس یەکێکە نییە؟ ئەوە یەکێکە لە گرفتەکان. ئێمە زۆر جار ئەو خۆشبەختانە لەم چەند ساڵەی داهاتووە کۆمەڵێک ڕێوشوێنی تەندروستی نراوە لە لە حکومەتی هەرێما ئەوەیە کە هەر گەنجێک پرۆسەی هاوسەرگیری بکات هەر ئافرەتێکی دووگیان لە کاتی سکپڕیە ئەبێ پشکنینی ڤایرۆسی بۆ بکرێت ئەمە ئیجباریە من لێرەوە پێم خۆشە هەموو ئەو خوشکانەی کە دووگیانن حامیلن لە کاتی پشکنینا فەحسی ڤایرۆسی بۆ خۆیان بکەن ڤایرۆسی بی و سی و سفلس و ئێچ ئای ڤیش چونکە ئەم ڤایرۆسانە مەترسیان هەیە بگوازرێنەوە بۆ کۆرپەکانیان بۆ نمونە کەسێک نەشتەرگەری بۆ ئەکرێ پرۆسەیەکی جوانکاری بۆ ئەکرێ دان پڕەکاتەوە عملیاتێکی دانی بۆ کرێ ئەبێ پشکنینی ڤایرۆسی بکە ئەمانە زۆرێک لە هاوڵاتیان وەکوتم 80% نیشانیان هیچ نییە بەڵکو پێشی نازانن لە دایکیانەوە بۆیان ماوەتەوە جاری وا لە خێزانێکا سەیرەکەی شەش حەوت کەس هەڵگری ڤایرۆسەکەن زۆر قورسە پێیان بڵێی کە تۆ نەخۆشیت کە ڤایرۆسێک لە جەستەتایە ئەم ڤایرۆسە پێویستەکە پشکنینی بۆ بکەیت چونکە ئەمە پرۆسەیەکی درێژخایەنە پرۆسەیەکی هێواش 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 زەرەر لە جگەرتەیە لە چەند قۆناغێک لەوانەیە خوا نەخواستە جگەری هاوڵاتیەکە بەرەو بە مۆمبوون و ڕەقبوون و تەشەموعی کەبەت بەرێت و خوا نەخواستە شێرپەنجەی جگەریش این بەرە وەکو ئەو ئامارەی کە باسم کرد کە لە جیهانا کە ژمارەیەکی زۆر خەڵک تووشێ بێ بەڵام ئەو هاوڵاتیانەی کە زۆربەی زۆری کە دەستنیشانەکرێن چارەسەری پزیشکی وەرەگرن بە تایبەتی جۆری سی جۆری سی ئێستا خەریکە تەواوەتی چارەسەر بووەوە ڕێکخراوی تەندروستی جیهانی دوێنێ دوێنێ شەوانی پێش ئەوەی ئەم بەرنامە سەیری پێگەکەیانم کرد لە ئۆنلاین ئەڵێت توانراوە نزیکەی دە ملیۆن هاوڵاتی لەم چەند ساڵەیە لە 2011ەوە کە دەرمانە تازەکان کەوتە کە کەوتە نێو بازاری پزیشکیەوە چارەسەر وەربگرێت و بە تەواتی ڕزگاریان ئەمە لە جۆری سی جۆری سی ئەتوانین بڵێین ئێستا جۆری سی شتێکە لە ڕابردووە خەریکە ئەبێ بە نەخۆشیەک نامێنێ بۆیە هەموو ئەو هاوڵاتیانەی کە جاران گیریان خواردبوو بەدەست ڤایرۆسی جگەری جۆری سیەوە ئێستا ڕزگاریان بووە. پێشتر کوشندە بووە جۆری سی؟ پێشتر 90% ی نەخۆشەکان بەرەو تەشەموع ئەڕۆشتن. بەداخەوە. بەداخەوە. ئێستا جۆری بی لە هەوکردنی جگەرە ئەوان حاڵی چۆنە؟ زۆر باشە. لە ڕاستیا ڤایرۆسی جگەری جۆری بی گرنگ ئەوەیە پێی بزانی. بۆچی؟ بۆچی؟ لەبەر ئەوەی کە نەبیتە سەرچاوەیەک بۆ گواستنەوە بۆ خەڵکانی تر. تەنها بۆ نموونە ئەوەندە؟ زۆر گرنگە دایکان بزانن کە لە کاتی سکپڕیا ئەگوازرێتەوە بۆ کۆرپەکەیان لە کاتی مناڵبوونا. زۆر بە ئاسانی ئەم ڤایرۆسە ئەگوازرێتەوە بۆ کۆرپەکەیان. بۆیە ئەگەر ئێمە دایکێکی دووگیان بزانین هەڵگری ڤایرۆسی جگەری جۆری بیە لە پشکنینەکانا دەربکەوێت و خۆی پشکنین بۆ خۆی بکات و یان پزیشکی پزیشکی ئافرەتانە فەحسی بۆ بکات و دەستنیشانی بکە ئەگەر لای ئێمە زوو تەشخیسی بکەین ئەتوانین چارەسەری بینە کە چارەسەرمان نایە بە وەرگرتنی دەنکی حەب لە ڕۆژێکا کە مەترسی بۆ خۆشی نە بۆ کۆرپەکەشی نەکە لە سکیاتی مەترسی گواستنەوەی ڤایرۆسەکە بۆ کۆرپەکەی نامێنێ و بۆ ئەو هاوڵاتیانەی تریش کە ڤایرۆسی جۆری بیان هەیە لە ڕاستیا ڤایرۆسی بی ڤایرۆسێکی زۆر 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 بێکێشەیە لە زۆربەی هاوڵاتیانە بە مەرجێک لە پشکنینی پزیشکی ڕانەکەن نەڵێن ئێمە هیچ نیشانەیەکمان نییە ئێمە گرفتەکەمان لەوەیە کاک دکتۆر ئەو هاوڵاتیانە هیچ نیشانەیەکیان نییە پێیان ناخۆشە پشکنینیان بۆ بکەیت چونکە زۆر جار حاڵەتەکان دووبارە بێتەوە بەڵام نازانن کە ئەم پرۆسەیە پرۆسەیەکی هێواشە هێواش وردە وردە بە چەند قۆناغێک جگەریان بەرەو ڕەق بوونە بات. باشە یانی چارەسەر هەیە بۆ ڤایرۆسی جۆری بی لە هەوکردنی بەتەئکید جگەر؟ بە تەئکید چارەسەر هەیە و چارەسەرەکان هەمووی بەردەستن و چارەسەرەکان زۆر ئاسان بووە. لە ساڵانی ڕابردوو لە پێش ساڵی 2010 گرفتی گەورەمان لەگەڵ ئەو نەخۆشانە ئەوە بوو کە ئێمە ئەبوایە دەرزی هەفتانەمان بۆ بکردنایە. ئێستا چیتان لێ کردوون؟ کە دەرزییەکی زۆر قورس بوو، جۆرێک بوو لە دەرمان کە بۆ هەنێ حاڵەتی زۆر قورس بەکاردێت، دەرزی ئینتەرفیرۆن. ئێستا بە وەرگرتنی دەنکێک حەپی بۆ نمونە تینۆفۆڤیر یان ئێنتیکاڤیر یان تاف ڕۆژانە وەریەگرن؟ ڕۆژانە وەریەگرن، بەشێکی زۆری ئەو هاوڵاتیانەی کە گرفتیان هەیە ڕزگاریان بووە. هەر ئەوەشە کە بگەڕێمەوە بۆ پرسیاری سەرەتای کە بابەتەکەت کرد، بۆ ڕێکخراوی تەندروستی جیهانی ئەم هەڵمەتەی دەست پێ کردووە؟ ئەوێ ئەوێ وڵاتەکان، ئەوێ حکوومەتەکان، ڕێکخراوەکانی هەوکرد ڕێکخراوەکانی لێکۆڵینەوە لە نەخۆشەکانی جگەر، ڕاگەیاندکاران، ئەو کەسانەی کە لە بوارەکانی تەندروستیا هوشیاری تەندروستیا کارەکەن ئەوێ پێیان بڵێ کە ئەم نەخۆشیە لە ساڵی 2030 ئەبێ هەوڵ بین نزیکەی 95% ئەو کەسانەی کە ڤایرۆسی جۆری بی و سیان هەیە چارەسەر وەربگرن. باشە کەواتە ئەتوانی ئەو مژدەیە بەی بەو هاوڵاتیانەی بەو گرفتارانەی کە هەوکردنی جگەری جۆری بیان هەیە بڵێی چاکبوونەوەی تەواوەتی هەیە یاخود جارێ ئەوە نەسەلمێنراوە؟ بەداخەوە ڤایرۆسی جۆری بی و سی جۆری بی لەو ڤایرۆسانەیە کە هەتا ئێستا ناتوانی بە نەخۆش بڵێی سەدە سەد چاکەبیتەوە ڕێژەی چابوونەوەی تەواوەتیان واتە کە ڤایرۆسەکە لە لاشەیانە نەمێنێ ڕێژەکەی 1% بۆ پێنجە واتە لە 100 نەخۆش یەک کەسیان یان یەک تا پێنج کەسیان ینی احتیممالی ئەوەی هەیە کە ڤایرۆسەکە 100% لە لاشەیانە نەمێنێ ئەی گرنتیان بەڵێ کۆنترۆڵ ئەکرێن. واتە گرنتیانەی تێ کە هیچ گرفتێکی بە دڵنیاییەوە تەندروستی ئەوانەی قورسیان کە تووش نەبێ؟ بەڵێ ئەوانەی کە چارەسەری پزیشکی وەرەگرن ئەوانەی کە دەرمان وەرەگرن بە شێوەیەکی ڕێکوپێک و گوێڕایەڵن بۆ ڕێنمایە پزیشکەکان پێش ئەوەی جگەریان بەرەو بە مۆمبوون و تەشەموع و گرێ دروستکردن بڕوا نەخۆشیەکەیان مەترسی ئەبێ بە سفر لە خۆیانە بۆ خۆیان و بە مەرجێ دەرمانەکە و چاودێری پزیشکی بە ڕێکوپێکی وەربگرن و مەترسی گواستنەوەیان بۆ دەوروبەر زۆر زۆر کەمە بێتەوە. بەڵێ ئەی و ئی وتمان لە ڕێی خواردن و خواردنەوە توشە بێ. بی و سی چۆن خۆمانی لێ بپارێزین ئەگەر کەسێک ئەندامی خێزانمان بوو هەیبوو ئەگەر هاوسەرەکانمان شتێک لەو بابەتانە. ئەمە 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 بابەتێکە کە زۆر گرنگە هاوڵاتی بزانێت چونکە دوو ڕووی هەیە ڕوویەکی خراپی هەیە ئەوەیە کە لە ناو کۆمەڵگای کوردیا لە ناو کۆمەڵگای خۆمانە ئەم نەخۆشیە وەکو حاڵەتێکی سەرشۆڕی و حاڵەتێکی وەکو ئەڵێ social stigma سەیرەکرێ کە ئەمەش گرفتێکی دەروونی بۆ ئەو نەخۆشانە دروست کردووە لە کاتێکا ئەم نەخۆشیە وا نییە ئەم نەخۆشیە هیچ پەیوەست نییە بە بەوەی کە گرفتێکی ینی ینی کۆمەڵایەتی بۆ ئەو خەڵکانە دروستکە لەبرێن ڤایرۆسە لە ناو کۆمەڵگای ئێمە زۆر بەربڵاوە نزیکەی 1% بۆ 4% خەڵک لە کوردستان و عێراق لە کوردستان تەمە ڕێژەکە زۆر کەمترە لە چاو بەشەکانی تری عێراق هەڵگری ئەم ڤایرۆسی جۆری بین چۆن ئەگوازێتەوە لە ڕاستیا هۆکاری سەرەکی گواستنەوەی بریتە لە خوێن پێکاتەکانی خوێن ئەمە بیوسی بیوسی مەبەستت چیە یانی ئێمە چۆن خۆمانی لێ بپارێزین؟ یانی بۆ نمونە ئێمە هیچ پرۆسەیەکی پزیشکی کە بەرکەوتنی خوێنی تایە بۆ نمونە دەرزی لێدان بۆ نمونە چارەسەری پزیشکی بۆ نمونە مەسلەی دەمودان مەسلەی کەڵەشاخ کە هۆکارێکە لە گواستنەوەی مەسلەیەکی مەترسیدار ئێستا لە کوردستانە زۆر بەڕێوەی مەسلەی زیادبوونی ئالوودەبوون بە مادە بێهۆشکەرەکانەوە ئەمە ئەمە یەکێکە لە جیهانا هۆکاری دووبارە سەرهەڵدانەوەی ڤایرۆسی جگەری بی و سی لە جیهانا بە تایبەتی لە هەنێ وڵاتی دراوسێمانا ئەوەیە کە ئالوودەبوون بە مادە بێهۆشکەرەکان زەنگێکی مەترسییە بێ هەستەکەی زۆرە لێرەش. خەریکە بەرەو زیادبوون ئەچێ بە تایبەتی ئەگەر ئەوانەی کە ئەو مادانە بەکارێنن لە ڕێی دەرزیوە بەکاری بێنن واتە لە ڕێی injection ەوە بەکاری بێنن ئەوە مەترسی گواستنەوەی جۆری بی و سی زۆر زۆر زیاکە. ئەی بۆ باسی تاتۆت نەکرد؟ ئینجا لە دوای ئەوەش خاڵێکی تر بریتە لە تاتو وەکو فەرمووت کە ئەمیش باسی کەم تاتو دیاردەی تاتو تاتوکردن لە کوردستانە زۆر بەرەو زیادبوون چووەوە لەوە ئەچێت تا ڕادەیەکی زۆر لە ڕێی زانستیەوە ئەو مۆڵەتانیان بۆ دەرنەکرێ و خەڵکانی کە پێی هەڵسن لەواچێ ئەو کەلوپەلانەیان بە شێوەیەکی باش پاکژ نەکەنەوە و disposable شتی disposable بەکار نێنن هەڵبەتە وردەکارەکەی تا ڕادەیەک ئێمە نازانین بەس ئێمە حاڵەتە بینین نەخۆشی زۆرە بینین کە لە ڕاستیا لە دوای شەش مانگ لە ساڵێک لە پرۆسەی تاتو تاتوکردن و ئەو بابەتانە ئەم کەسانە تووشی تووشی هەوکردنی ڤایرۆسی جۆری بی بوون یان جۆری سی بوون جۆری بی لە بیرمان نەچێت لە ڕێی دایک و ئەگوازێتەوە بۆ کۆرپە ئەمە زۆر گرنگە وەکوتمە بێ هەموو دایکێک هەموو ئافرەتێکی دووگیان لە کاتی حەملە پشکنینی بۆ بکرێ. بەڵام کوتانیش هەیە و دەرزیش هەیە بە لە دڵنیاییەوە. ڕاستەوخۆ دوای لە دایک بوون وابزانم هەر مەبەستی ڕاستەوخۆ. بەڕێزت ئەوەیە ئەگەر دایکێک هەیبێ بۆ ئەوەیە بەرچاوڕوونی با بە پزیشکەکەی لە کاتی لە دایک بوونا چارەسەری پێویست بەڵێ بدرێ بە بۆی لە مناڵەکە. 24 سەعاتی یەکەما کۆرپەکەی هەردوو جۆر کوتانەکە وەربگرێ و دایکەکە ئەگەر پێویستی کرد چارەسەری پزیشکی وەرگرێ لە کاتی دووگیانیەکەیا لە شەش لە سێ مانگی ئەخیری حەملەکەیا چارەسەری پزیشکی وەربگرێ بۆ ئەوەی ڕێژەی گریمانەی گواستنەوەی بۆ کۆرپەکەی زۆر کەم بێتەوە. باشە دکتۆر لە ڕێی سێکسەوە بیوسی ئەگوازرێتەوە؟ بە چونکە تەئکید. بەشێکی زۆری هاوسەران گرفتی ئەوەیان هەیە یەکێک لە ئەندامانی خێزانە ئەوەی هەبێ ڕەنگە حەزەرێکی لێ بکرێ ئەی ئێمە ئەتوانین لەگەڵ یەکێکا نان بخۆین کە ڤایرۆسی بی یا سی هەبێت؟ ئەتوانین هەندێ لە کەل و پەلەکانی بەکار بێنین؟ ئەم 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 ڕووی زۆر گرنگە ئەم نەخۆشیە. ڤایرۆسی جگەر جۆری بی و سی لە ڕێی پەیوەندی ڕۆژانەوە ناگوازرێنەوە. واتە زۆر جار ئەو هاوڵاتیانە بینین هەیان ئەڵێ دکتۆر چەند ساڵە من مناڵەکانی خۆم ماچ نەکردووە لەگەڵیانە نان ناخۆم کەلوپەلی خواردن و خواردنەوەم جیاکردۆتەوە ئەمە بە تێگەشتنێ لە نەخۆشیەکە ئەمە هەڵە تێگەشتنە لە نەخۆشی ڤایرۆسی جگەر ڤایرۆسی جگەر لە ڕێی خواردن و خواردنەوە ناگوازرێتەوە لە ڕێی پەیوەندی ئاسایی ڕۆژانەوە ناگوازرێتەوە تەوقەکردنە بە هیچ ماچکردنە. شێوازێک بە هیچ شێوازێک ئەو نەخۆشیە لە ڕێی ئەو پەیوەندیانە ناگوازرێتەوە ئەم نەخۆشە لە ڕێی خوێن و پێکهاتەکانی خوێنەوە گوازرێتەوە ڤایرۆسی جگەری جۆری سی لە ڕێی پەیوەندی سێکسیەوە ناگوازرێتەوە پەیوەندیەکی سێکسی شەرعی یانی پەیوەندیەکی سێکسی خراپ یانی نا با بڵێن ئەو جۆری کە ناتەندروست و ناشەرعی ناتەندروست ناتەندروست ئەگوازرێتەوە تاڕادەیەک بەڵام لە ڕێی پەیوەندی دروستی هاوسەرگیری یان لە ڕێی کەسێکەوە لەگەڵ partner ەکەی خۆیان ناگوازرێتەوە جۆری سی بۆیە سی بە هیچ شێوازێک پێیان ناڵێن کە کۆندۆم بەکاربێنن کە لەگەڵ هاوسەرەکانیانە هیچ کێشەیەکیان نەبێت جۆری بی گریمانەیەکی کەم هەیە کە بگوازرێتەوە گریمانەیەکی کەم هەیە کە بگوازێتەوە احتیمالەتێک کە بگوازێتەوە ئەویش ئەوش نامێنێ کاتێک کە بەرامبەرەکەی واتە خێزانەکەی چ پیاوەکە چ ژنەکە ئەگەر کوتان وەربگرێ بۆیە لەبەرەوەی ڤایرۆسی جۆری بی کوتانی بۆ هەیە ئەو کەسانە ئەتوانن کوتان وەربگرن واتە بۆ نمونە گەر ئێمە ئەم سیناریۆ زۆرە بینین ئەم حاڵەتە زۆرە بینین لە ژیانی دکتۆریمانە گەنجێک پرۆسی هاوسەرگیریەکە ئەچێ سەیرەکە دەستگیرانەکەی هەڵگری ڤایرۆسی جۆری بیە ئەمە گرفتێکی کۆمەڵایەتی و دەروونی بۆ هەردوو لا دروستەکە یەن پرسیارەکەن دکتۆر زەواجەکەمان کەین نەیکەین ئایا بەردەوام بین ئێمە هەمیشەم ئامۆژگاریانەکەین ڤایرۆسی جگەر چ جۆری بی چ جۆری سی ڕێگر نییە لە بەرامبەر پرۆسی پرۆسی زەواج و ئەو کەسانە وەکو هاوڵاتیەکی ئاسایی ئەبێ ژیانی هاوسەرگیری پێک بێنن بەبێ ئەوەی کە تووشی هیچ گرفتێکی تەندروستی بن چ خۆیان چ بەرامبەرەکەیان چ نەوەکانی داهاتوویان، کۆرپەکانیان، بە مەرجێ گوێڕایەڵ بن بۆ ڕێنمایە پزیشکەکان. ڕێنمایە پزیشکەکانیش بریتییە لەوەی کە ئەگەر کچەکە هەیبوو گەنجەکەی بەرامبەری کوتان وەربگرێ و پرۆسەی گواستنەوەیان، پرۆسەی هاوسەرگیریان شەش مانگێک دوا بخەن تاکوو کوتانەکە ئەکەوێتە چالاکبوونەوە و ئەگەر نەوەشیان بوو، مناڵیشیان بوو، مناڵەکانیان خۆیان ڕاستەوخۆ وەکوو جەنابت فەرمووت کوتان وەرەگرن. ئێمە زانین لە ساڵی 2000 ەوە پرۆسەی کوتانی نەوەی نوێ مناڵی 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 وڵاتی عێراق و کوردستان هین وەرەگرن کوتانی ڤایرۆسی جۆری بی وەرەگرن بۆیە بەهۆی ئەم کوتانەوە ڕێژەی توشبوونی مناڵ تا ڕادەیەکی بەرچاو کەم بۆتەوە لە کوردستانە و زۆر کەم خەڵک تووشی ئەم ڤایرۆسە ئەبێ ئەوەی کە ئێستا بەڕاستی سەرچاوەی گواستنەوەی ڤایرۆسەکەیە وەکو وتم ئەو چالاکیە پزیشکیانەیە کە لە دەرەوەی زانستی پزیشکی وەکو کوتان وەکو تاتوو وەکو بەشێک کەڵەشاخ وەکو مەسەلەی دەم و دان یان پەیوەندی سێکسی نا خراپ کە کە بەشێکی زۆری ئەو گەنجانە ئەو خەڵکانە بەداخەوە هوشیاری تەندروستیان نییە دیاردەکان لە کوردستانە لە هەنێک لە لە سەنتەرەکانە بە شێوەیەکی مەترسیدار بەرەو زیادبوون چێ بەبێ ئەوەی ڕێنمایی پزیشکی و ڕێکخستن و ئەو بابەتانە هەبێ ئەو گەنجانە کۆندۆم بەکار نایەنن زۆر شتی تر کە کە پێویستەکە بە هوشیاریەکی تەندروستی زۆر زۆر بۆ ئەم نەوەیە بۆ ئەوەی بتوانن چۆن خۆیان بپارێزن لەم نەخۆشیە درێژخایەنە. دوو وشە لە کۆتاییا، یەکەم، ئەوانەی کە کوتانیان وەرگرتووە و هاوسەرن، پێویست بە protection و بەکارهێنانی کۆندۆمە کایان نا؟ دووەمینیش، زۆر بەسەرهاتی خۆشت لایە ئەگەر یەکێک لەوانەمان بۆ باس کەی لە ڤایرۆسی جگەرە کە تووشت بووە بە تایبەت لە پەیوەندی هاوسەرگیریە. ئەگەر کوتان وەربگرن لە ڕاستیا پێویست ناکا کۆندۆم بەکاربێنن. وەک وتم ژیانێکی ئاسایی بەسەر بن هیچ پارێزگاریەکیان پێویست نییە حتا خوێنیشی بەر پێستیان بکەوێت مەترسی نییە لە ڕووداوی سیر و سەمەرە و خۆش ڕووداوێکی خۆش و ناخۆشیشە لە هەمان کاتە لە ساڵی 2018 بوو پێم وابێ سکرتێرەکەم ڕۆژێ وتی دکتۆر پیاوێک بە سیلاح و هاتوتە سەرێ ئەڵێ دکتۆری واکوژم ئەڵێ سێ پیاویشی لەگەڵایە. ئەیانەوێت بیگرن و ئەمانە وتم چییە با بێتە ژوورەوە وتی ئەڵێ من قسە شت نازانم ئەمە دکتۆر چۆن موافقەی بۆ کچەکەم کردو کاتی خۆی شوو بکا بە گەنجێک کە ڤایرۆسی جگەری هەیە ئیتر سوێنێکی قورسی خواردبوو کە توبی زاواکەش مەکوژم کوڕەکەش یەکوژم و دکتۆرەکەش یەکوژم بە جەماعی بە جەماعی ئیتر هاتە ژوورەوە وتم حاجی گیان وەڵی زاواکەت عەیبی نییە کچەکەت عەیبی نییە ڤایرۆسەکەی چا بۆ تۆ ئەسڵەن هیچ مەترسی نییە و ئیتر با چۆنە بێ ئاشمان کردەوە حاجیش موی مێواش بۆ هیوای ساخ و سەلامەتی بۆ بەڕێز و بۆ هەموو بینەرانی خۆشەویست.